وەزارەتی پێشمەرگە بەنیازە دابەشکردنی موچەی پێشمەرگە بکاتە سیستمی بانکی و دەڵێت ئامانج لەو کارە بۆ نێشتنی موچەخۆری بندیوار و خێراکردنی پرۆسەی دابەشکردنی موچە. ئەندامێکی لیژنەی پێشمەرگەش لە پەرلەمانی کوردستان دەڵێ دابەشکردنی موچەی هێزەکانی پێشمەرگە بە سیستمی بانکی ناچێتە خانەی چاکسازی لە وەزارەتی پێشمەرگەدا. کاریگەری نابێت لەسەر نەهێشتنی موچەخۆری بندیوار. وەزارەتی پێشمەرگە هەوڵەکانی چڕ کردووەتەوە بۆ ئەوەی لە ساڵی داهاتووە سیستەمی پێدانی موچەی پێشمەرگە بگۆڕێت بۆ سیستەمی بانکی بە ئامانجی کۆتایهێنان بە نۆرەگرتن بۆ موچە و خێراکردنی پرۆسەی دابەشکردنی. ڕاوشکارێکی وەزارەتی پێشمەرگە کاوکات ئەندامی لیژنەی چاکسازیە دەڵێت ئەو هەوڵیان لە چوارچێوەی ئەو پرۆژە چاکسازیدایە کە بە هاوکاریە و پەیمانان ئامادەکراوە و بەشی زۆری کارەکانیان تەواو بووە بۆ ئەوەی موچەی وەزارەتەکە بەکاش دابەش نەکەن و با سیستەمی بانکی دابەشی بکەن. ئیش لە پرۆژەکانی کەش بایۆمیتریکردن یا بە بانقیکردنی پێدانی موچەیە. لە مۆدا موچە بڵین بەکاش نەدرێ بە هێزی پێشمەرگە، هەموو پێشمەرگەیەک ڕەقەمێکی حسابی هەبێ لە بانقا. ئەمەش ئیچێکە لە پرۆژەکان نەچۆتە بواری جێبەجێکردن، بەڵام ئێمە تەمەن ناکەین لە ساڵی داهاتووە و ئیشی لەسەرەکەین کە بچێتە بواری جێبەجێکردن. ئەمە واکات خەڵکی با بڵێن کوردەواری دەڵێت بندیوار نامێنێ، ئەو هێزەی کە لە ئیشایە بە فەعالی ئەمێنێتەوە بۆ موچەی کەس ناچێت بۆ ئێشێکیکە، چونکە هەرێکەوە ڕەقەمی بانقی خۆی هەیە. لێستادا وەزارەتی پێشمەرگە لە ڕێگەی بەڕێوەبەرایەتیەکەوە کە دایمەزراندووە و ناوی ناوە بەڕێوەبەرایەتی چاکسازی سەرقاڵی جێبەجێکردنی ئەو پرۆژەیەیە کە بە هاوکاری هاوپەیمانان ئامادەکراوە. ئەندامێکی لیژنەی پێشمەرگە لە پەرلەمانی کوردستان دەڵێ دابەشکردنی موچەی هێزەکانی پێشمەرگە بە سیستەمی بانکی بەشێک نییە لە پرۆژەی چاکسازی. چۆن کەسێکی فیعلی کە هەرکوو واجباتی خۆی ڕایی دەکا ئەو مامەڵانەی بۆ دەکرێت داخلی ئەم سیستەمە دەبێت، حساب بانکی بۆ دەکرێتەوە لە بانک موچە وەردەگرێت، بە هەماشەوە بندیوارەکەش دەچێت هەم داخلی سیستەمە ئەلکترۆنیەکە دەبێت و هەمیش لە ژمارەی بانکی بۆ دەکرێتەوە و هەمیش لە بانک موچە وەردەگرێت. بۆیە ئەمە ناچێتە خانەی چاکسازیەوە. پرۆسەی بایۆمەتری و بە ئەلکترۆنی کردنی موچە تەنها کاریگەری دەبێت لەسەر نێشتنی ناوی وەهمی و دوو موچە و ئەوەی کە زیاتر لە موچەیەکی هەیە. کاریگەری نابێت لەسەر ینی بواری چاکسازی و کاریگەری نابێت لەسەر بەرەنگاربوونەوە و ڕووبەڕووبوونەوەی بندیوار و نێشتنی بندیوار و گەندەڵیە جیاوازەکان. لە شوباتی ساڵی 2017 دەستکراوە با جێبەجێکردنی پرۆژەی چاکسازی لە وەزارەتی پێشمەرگە کە لە 35 خاڵ پێگاتۆ بە پاپشتی ڕاوشکارانی سەربازی بریتانیا و ئەمریکا و ئەڵمانیا ئامادەکراوە کە یەکێک لە گرنگترین خاڵەکانی تایبەت با یەخستنەوەی هێزەکانی پێشمەرگەیە. تا ئێستا چەند خاڵێکی پرۆژەکە جێبەجێ کراوە و دیار نییە کەی وەزارەتی پێشمەرگە سەر جەم خاڵەکانی پرۆژەکە دەخاتە بواری جێبەجێکردنەوە. هێرش قادرێن ئارتی هەولێر.